سلام يا خوش اسمك خاتم وبدك تبقى خاتم وكان سامحني يا خوش حامك بدك تقرا ما طلعت يوم دام حد بدك خوش اسمك خاتم بس دمك الله خوش يا دبن قراينا ولا تم بدك يا خوش كلام فيديو دا ايش هو دز بفيديو كم كان بيغامي كي جرينج زور جرينج مها لكن كومالي كابريان بريال ماندا كا ديجي هايب كومباني هايب خوبي شاندانا كي بچوك بكين بواتا هاشتاغ بكار بينين هاشتاغ ايفل هايب كا لجيرا وديتن بمشي ويا اما بكاري دينين لهمو شوينك لهمو فيديو سبارت بكي بوب بي تي اس اوانا لهمو شوينك بلاوي دا كانوا بو اي بزان چقدرك لبي تي اس دكات ام كومبانيا و بجدار بم خوش حال لبم و هر کس حز دكاتن كا وكو پشگيري اك بكاتن لكومنت بي بلد سام حزا كان پشگيري بكم منيش دي هاوي مناو گروپ اك كا بيك او قصه دا كان چپ كان چنا كان اوشتانا بيتان نچه ديفل هايب بكار بينن بو اوای بزاین چقدر یک لابی تیز دکریت او شتانه او هم هاشتاگ جهانی بکن هاشتاگ یکی کردی جهانی بد زور گرینگه ریاکشن یک تایبت بو بی تی اس که هواداران گوران یکم بو دروس کردوا بو بی تی اس ناوی لاف لیتر پیامی خوشویستی که گوران یکی خوش او را یکی خوشویست دعوی کردوا و ایمه سرکشنی بوده کند و دو چند روز گرامه و نازانم سام گنگ بی وفا بوینه بولم ناپرسن سام لکوی ایو خمتانه ده خوارم چند روزه و هر آمده بیتان جبرگی ما بکن با لایک و کامنت و سابسکرایب رای خودتان رو کمی بنویسید به هیوای باشترین و اقصه زیاد نکنی و بابچه نا ویدیو که لیتس گو و هورانی خوشویس آماده با ریاکشن که و بیتان نسیدن هاشتگی دیول هایپ به کار بینن و جیهانی بکن همو شوینی بلاوی بکن و با آی بزوترین کاد بلاوی بیتا و او وکو سرطا اکوایا انشالله جیهانی ده بیتن دستان خوش بتن و ام ویدیوهاش بلا بکنه با اوی کسان زیادتر آگردار به لم هاشتاگه و با ریاکشنی هم جاره بزانی هم گورانه خوش یا خود نه من به جدی زور گویملی نبوه تا کتا یکی گویملی نبوه و بزانی چونه و دست خوشی در جیر نوز کرنی دکن که بزانیم کی پوپ ویس سی هو اگر حالا نبم لیره او دیتن وال حاصل تاکی دکم او بابچین دست به ریاکشنه کب کن Let's go. کلیر آر ام گلیانی دیدن مو هوا دارانی به به براستی خوش مده هره بابا As I open up my notebook to the first blank page the words start pouring out there's so much I wanna say زور شدن که دمید بیلم دلید که دفتر یاداشتکم او دفتر یادگاری هشتی لیدن نوسی زور شد هیا که بیلم واشته که تر هم ویدیو زور تایبتا هم دامکانی بی تی از به همو شوه ده خوشی ناخوشی همو پیک ها دبینین براستی به به شوه که بیمانک شعرکشی زور بمانه دنگی اوشم زور بدله دنگی که صاف زلال به شخت اولا اولا دنگی که خوشه وشته که تر چند لاندامانی بی تی اس ریاکشن هم بو هم گولانی کردوا و زور بدلی هم بو تقریبا گریانشان هم بنام لهندک شوین دنگ کنندگ نزدم دبی بالا ما مکشی نیست چون که زور شهر زانی نه و اش جوان نکه هم پیشکش کرده اش تنها گرینیه همو شوک سری همان استرکان دکن اره والا همیش تماس استری دکن همو جار دست من پیش آوینه نه صحبتی دکن استری چه اوانه از تیرانه پیشتر چون بون هسته که خوش که تماشا ویدیو پیش ترکنده که لکوه و گش نکوه چون تی پارین در چه حالت اک دا براستی و که بلی دلت در تقید لخوشیان پرای لیادگاری
demons I couldn't face. You drove away the darkness, now daylight's all I see. And if I wrote you a thousand love letters, it would never be enough. I'd need 100 symphonies for a bond so eternally. پێویستم بە هەزار ئاواز هەیە بۆ بەندێکی هەتا هەتایی. ئەوە جوانە، واتە وەصف ناکرێتن. ئەو هەستا کە بۆ تۆم هەیە وەصف ناکرێتن. دژە گولا ئەوەش بەشێک لە ئارمیەکان. او عرقه دوینه بو با زردخنه او قصه جوانه بو هم ویدیوه بکار دیتن ها اره والله شکلی او ایدیته شازه پرلشتی جوان و ویدیو جوان تا 2025 چاوەڕێ دەکەم من تا کۆتا عەمر چاوەڕێ دەکەم بگەڕێوە راستی هەستەکان ئیمۆشنال بوو واتە چوومە ناو فکر و خەیاڵ نازانم قسەم بۆ نایەت پڕە لە یادگاری خۆش لاف لێدە فۆر بی تی ئێس ئەوەش کۆتایی ڤیدیۆکە ها رانی خۆشەویست ڤیدیۆیەکی شاز ئیدیتێکی جوان گۆرانیەکی خۆش تایبەت بۆ بی تی ئێس گوێمان لێ بوو و زۆر بەدڵم بوو پڕ بوو لە یادگاری بەڕاستی بیر دەکەوە کاتێک بۆ نمونە ئەم خوا ئەمریان درێژ بکات بیر بوون بیر لەو شتان دەکەوە پێشتر چۆن بوون ئێستا چیان لەهاتیەوە بەڕاستی هەستێکی شازە و ئەوەش ڕای خۆتان نەکۆی بنووسن کە بۆچی گۆرانیەک ڕێکشن بکەن بۆ ئەم گۆرانیە نمرەی 9 دادەنێم ئەویش لەبەر هەندێک خەلەلی بچووکی هەبوو شارەزان نەبوون ئەو شتانە لەبانە نۆ دادەنم ئەگەر نە گۆرانێکی شاز بوو و ئەوەش ڕای خۆتانە کۆمێنت بنووسن و بیتان نەسی هاشتاگی دیڤڵ هایپ بەکاربێنن بۆ ئەوەی بڵاو ببێتەوە و هەموو جیهان بیناسن دەستان خۆش بێت و پەنجەکانتان ماندوو نەبێت ئینشاڵا و بیتان نەسی یاد دوو زیکری خۆ هەموو کات بکەن و ئیشەواشەکانیش دیارە با دوو کۆمێنتی ڤیدیۆی پاشتە بخوێنینەوە بژی دەست خۆش کاکسان مەمنوو سەلامەت بێ ئینشاڵا لەگەرە تووش مێسی ئەو کۆمێنتی کردووە و هەروەها ئیتز ڕۆزی نووسیبێتی بژی مەمنوو لەگەرە تووش ئینشاڵا ئەوەش لە کۆمێنتەکە بیتانە چی کۆمێنتی داهاتوو بکەن لەوانەیە کۆمێنتی تۆ بخوێنماوە یاخود یەکەم کۆمێنت بکەی و پین ببی بەه بەه چه هەست لەوەی خۆشتر هاشتاگ لەبیر مەکەن و لینکەکە لە خوارە دێت پشتگیری بکەن ئینستاە تیکتۆکە فەیسبووکە ئەو شتانە سناپە هەشتێکتان ویست سام لە خزمەت هەست دەکەم ڤیدیۆکە دوور و درێژ بووە لە بەهەندێ با قسەیەکی بەهێز کۆتایی بەم ڤیدیۆش دەینین ئەو ئارەقەی دوێنێ دروستکاری زەردەخەنەی ئەمڕۆیە هاوڕانی خۆش ئەویستم ڤیدیۆش کۆتا دا ڤیدیۆکە بەخواتە دەستبنە خواتان لەگەڵ پیس